بسم الله الرحمن الرحیم وبه نستعین. برایانی عەزیزم، خۆشحاڵین الحمدلله لە دەورەکی نوێ لەگەڵتان دەبین لە بابەتی النحو. طبعا بابەتی نحو ئەمە مقدمەکی باس دەکەین، ئەوجا دێین بزانین ئەو مەتنەی کە هەڵمان بژاردیە چ مەتنەکە و گرنگیەکەی لەشێ هیچەیە و چۆن نووسرایە. طبعا مقدمەکی کورت، ئەمە حەزمانێ مقدمەکە کورت بی لەوەی بچینە ناو بابەتەکەی. طبعا وەکو یەکەمی شت علمی نحو کە لە وەسائلە لە بۆ علومە شەرعیەکان و وەسیلەکی زۆر بە قوتشە لە بۆ تێگەیشتنی قورئان و لە بۆ زمانی عەڕەبی. نحو کەی سەری هەڵدا، چییە، لۆ سەری هەڵدا، لەبەی زۆر زۆر مهمە و مرتبطە بە دەرسەکەمان. طبعا علمی نحو، نحو طبعا دیارە ئەمە بە کورتی باس دەکەین، ناسین زۆر زۆر لەبەرەوەی ئەو دەورەیە زیاتر لە بۆ کەسەکە مبتدئ بی، تازە دەست بە نەحوی بکە، وەروەها زۆر متەخەسسیش نەبی لە با بڵێین لە زمانی عەڕەبیدا. باشە لە بۆ مبتدئە. ئەمما ئەگەر بیەوێ زیاتر قوڵ ببتەوە ئەوە مەتن و کتابی مفەسەڵتر هەیە لەو بابەیدا. طبعا نەحو دیراسەی ئاخیری کەلام دەکا، ئاخی یعنی مەبەستمان ئیعرابە، یعنی ئاخیر مەسەلەمە کە دەڵێم جاء محمد، باشە جاء محمد بە تەنوین بە ضم، باشە ئاها ئەوجا کەلام. جا دێین بزانین لۆ جاء محمد، لۆ جاء محمدا نەبوو، لۆ محمدین نەبوو. باشە ئەوە نەحویشی ئەوێ کامەی دەبی لەوانە لۆ ئەوە دەبی. باشە دەکەواتە ئێستا زانیمان نەحو گرنگی بە چ دەدا؟ گرنگی بە کۆتایی وشەکەی دەدا. ئایا گرنگیدان یعنی علمەکی نەحو ئەو علمەکی ئەوها زەخم گرنگیدا بە کۆتایی وشەی ئەوەندە قیمەتێکی ئەوهای هەیە؟ بەڵێ لە زمانی عەڕەبی ئەسڵەن پێگەیشتن لە مەعنا لەسەر ئاخری کەلیمەکەی ڕاوەستایە، وەکی کوردی نییە. کوردی بە مەعنایەکەی تێی دەگەین، ئەمما عەڕەبی بە کۆتایی وشەکە، تەمشای کۆتایەکەی وشەکەی دەکەین. باشە باشە لە سێ هەری سەری هەڵدا چۆن؟ با من چیرۆکەکەی بگێڕمەوە، تەبعەن لەبەرەوەی ڕاستیتان پێ بڵێم چیرۆکەکەی خلافی تێدایە، چیرۆکەکەی خلافی تێدایە، بەڵام ئەوەی کە والله أعلم ئەسەحە ئەوەیە ئەبوو ئەسوەدی دوئەلی هەر تێدایە. ئەو چیرۆکەی کە سەرهەڵدانی نەحو بوو ئەبوو ئەسوەدی دوئەلی تێدایە کە لە تابعین لە گەر ئیمامی عەلی و ئەوانە ئیشی کردیە، وەکو ڕیوایەتێک کە لەگەڵ ئیمامی عەلی بووە، هەندێک ڕیوایەتیش هەیە کە لە سەردەمی یەزید بووە یان لە سەردەمی معاویە بووە. گرنگ ئەوێ ئەبوو ئەسەدی دووەلی لە کام سەردەم بووە؟ لە سەردەمی ئیمام عەلی و معاویە ڕەزای خوایان لێبێ لەگەر یەزیدی کوڕی و لەو سەردەمەیدا بووە، و هەروەها ئەویش سەبەب بووە لە بۆ دروستبوونی نەحو. چۆن؟ گرنگ ئەوەیە کە ئێستا ئەوەی کە متفقن زۆر لەسەرتان پێ دەڵم لە غەڵەتەکەەوە دروست بوو نەحو، کو لە غەڵەتەوە قورئان خوێندرا، قورئان خوێندرا بە غەڵەتی خوێندرا. إن الله بريء من المشركين يلا ورسول يلا أو مشكلة لێرە بوو. إن الله يلا تەمشاکەن قەینا خۆ پێش احتیاجە. إن الله بريء من المشركين ورسول خۆی ئەو لامە چییە؟ ورسوله يلا تەمشای ورسوله ورسوله ئەو ها ئەلو حساب ناکەی مامۆستا دی بۆتە ئاخیرەوەی ئەوە دینە بابەتەکان دین ضمیر حساب نییە، ئەو شتە زیادەیە، یعنی ڕسول ڕسول تەواو ئاخیر پیت لە ڕسول کامەیە؟ لام، حرەکەی لامەکەی حساب دەکەین، ئیشمان بە حرەکەی هاەکەی نییە برێ ئەو ئاخیر پیتە، نە ئەمە ئیشمان بە حرەکەی لامەکەیە. دەی کاچێ ئاەتەکەی لە بۆ کردم کە یاڵا ورسوله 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 إن الله بريء من المشركين ورسوله ورسوله تەواوە. باشە تەمشاچ بکەین إن الله بريء من المشركين ورسوله ئەگەر ورسوله بی چییە؟ ورسوله بە فتح ئەوێ مصیبەتەکە دروست دەکا، دەبتە مفعول به، مفعول به چیە؟ دێینە سەری لە بابی منصوباتیدا، یعنی خوا بەریئە لە چێ؟ لە مشریک و لە پێغەمبەرەکەشی بەریئە والعیاذ بالله. إن الله بريء من المشركين ورسوله يعني خوا بەریئە لە مشریکەکانیش و لە پێغەمبەریش والعیاذ بالله.. باشە تەواو ئەوها لەو غەڵەتەوە دروست بوو. ئەوجا دەڵێن با بڵێین ئەو غەڵەتە ئیمام عەلی بیستیتی دوای داوای لە ئەبو ئەسەدی دوالی بکە قاعیدەک دانێ علمەک دانێ شتەک بکە قورئان بپارێزی ئەگەر نا لە بروی غەیری عەرەب نازانی برێ وەڕەسوله یان وەڕەسولە یان وەڕەسولیه نازانی ئەگەر شتەک نەبی قاعیدەک نەبی لۆ لە بروی عەرەبی قەدیم عەرەبی قەدیم بە سەلیقە زانیتیان بە سەلیقە یەعنی چ؟ هیچ دەورەک نەبووە، هیچ مامۆستایەک نەبووە پێی برێ ئاگادار بە، ئەگەر کە وشەکە بکەر بوو فاعیلی پێ دەڵێن ئەوە مەرفوعە. کو دەڵێم جاء محمد محمد لۆ بە ضەمەی بەکاردێنم لەبەرئەوەی محمد چێ هات؟ محمد هات وایە؟ مادام ئەو ئیشەکەی کردیە فاعیلە دەبی ضەمە بی. جاء محمد تەواو؟ بەس کەس هەبوو لە زەمانی جاهیلی برێ وەڵا ئەگەر کەسەکە بکەر بوو فاعیل بوو ئەو ئیشەکەی کرد بوو دەبی ضەمە بی؟ کەس نەبوو. کەس نەبوو ئەسڵەن بە سەلیقە ئەو شتەیان دەزانی. ئەدی ئەو کەسەی کە ئیشەکەی لەسەر کرایە مەفعول بهی لە کوردی پێی دەگوترێت چ؟ بەرکار. دەبی چ بی؟ دەبی فەتحە بی. مەسەلەن دەڵێم چ؟ رأيت محمدا رأيت أنا رأيت دیتم کوێم دیت؟ محەممەدم دیت. مادام محەممەد کەتە بەر دیتنەکە ئەو بووە بەرکار دەبتە فەتحە. ئەو فەتحەتەین باشە پێتان دەرین لە حاڵەت خۆی وردەکارتان پێ دەڵام ئێستاکە کێ بە عەڕەبی گوت ئەوەی کە ئیشەکەی لەسەر تەطبیق دەبی و بەرکارە دەبتە مەنسوب ئەوەی کە ئیشەکەی دەکا مەرفوع ئەو دەبتە ضەمە کێ قاعیدەکە بوو بێ دایانخین منداڵیان لەسەر پر نا سەلیقە بوو کورت و مختصر بە وشەی سەلیقە بە سەلیقە دەیانزانی تەواو بەڵام ئیتر کە غەیری عەڕەب هاتە ناو عەڕەب لە بۆ دین ئەو سەلیقەیان نەبوو و ئەو قووەت و ئەو ئیعرابەی لە زمانی عەڕەبی هەبوو لە زمانەکان دی نەبوو ئیتر دەهاتن غەڵەتیان لێ دەکرد و دەڵێن عینەن لە ئەوە چی عرابیەک عربی دائما ئەوانەی کە عەڕەبی دەشتەچی دائما عەڕەبی چوو عجیبیان دەزانی لێ تەمشا دەکەی لە سیڕەش دەخینەوە پێغەمبەر صلی الله ناردرایتە چێن دەرێ لە حەلمای حەلیمەت سعدیە لە چێن دەرێ لە بیابان لۆ لە بۆ هەتا زمان پاراو بوو وەخت خۆی عەڕەب منداڵی خۆی لە گچکەی دەناردە سەحرا لە لای بەدەویەکان دایدەنا لۆی عەڕەبیی پاراوی بەقوەت قسان بکە لۆیە عەڕەبی بەقوەت لە لای دەشتەچیەکان بوو عەڕەبیەکان بوو و ئەوان بە سەلیقە عەڕەبیان دەزانی لۆیە یەکەم جار کە زمانی عەڕەبی تێک چوو لە شارەکانەوە تێک چوو ئەوجا دوای هاتە چێن دەرێ ناو گوندەکان یەکەم جار عەڕەبی لە شارەکان تێک چوو لۆ لە برۆی ها خەڵکی عادەتەن خەڵکی بێگانە دێتە چێن دەرێ یەکەم جار دێتە ناو شارەکان لۆی خەڵکی عەڕەب زمان یەکەم جار لە شارەوە تێک چوو ئەوجا زمان تێک چوونەکە چوە ناو گوندەکان و ئەوجا دواتر سپێ دەڵێن وایان کرد کە گوتیان کاکە دەبێ مە علمەک دابنێ قورئانی پێ بپارێزین ئەگەر نا قورئان وەچی مامۆستای دکتۆر خالد گوتن چی لێ دێ زایع دەبی زایع دەبی حقەتەن زایع دەبوو چۆن ئیمام ئەبوو بەکر بەڕە ئیمام عومەر قورئانی جەمع کرد و سەبەبەک بوو لە بۆ حفزی نەحوش سەبەبەکی دووەم بوو لە بۆ حفزی ئەگەر نا قورئان زایع دەبوو لێ شتەکە ئەوها بە هەین تێمەگەن ئەو غەڵەتە کرا وتی عیلاجی بکە ئەجا ئیمام عەلی ئەمری پێ کردیا زەید ئەمری پێ کردیا معاویە گرنگەوە ئیشەکە لە لای ئەبو ئەسوەدی دوئەلی کرا والله اعلم ئەوە ڕیوایەتە بە قوتەکەیە لەبەری ڕواتی زۆر هاتیە کە شەکە کە تەبینی شیع و سونە ڕاستی ئەو دەرێ ئیمام عەلی و دەرێ نامعاویە و دەرێ زەید باما ئیشمان بۆ شتانە نییە گرنگەوەی ئەبو ئەسوەدی دوئەلی ئیشەکەی کردیا غولامە چی هینا ئەوە چی گوتی وەرە من دادەنیشم ئەوها دادەنیشم ئەمن قورئانی دەخینمەوە فإذا فتحت فمي ئەگەر دەمم کردەوە یعنی مەبەست لێ کۆتایی وشەکەیە فضع نقطة على الكلمة ئەگەر دەمم کردەوە مەسەن دەرم مثلا أرسل أرسل لا لا نقطة چی لەسەر دابنێم باشە یعنی کو یعنی پێشتر محازەڕەکی خاصمان دا لەسەر چ ڕسمی مصحف و تەتەوڕی نووسینی مصحف ئەوانەی لێرە نەبوون دوای ئینشاڵڵا گەر لە یوتیوب ڕەفعمان کرد ئەوە تەمشای بکەن. ئەرسەلە پێشتر ئەوها نەبوو ئەرسەلە ئەرسەلە ئەوها بە وازحی لە بۆتی بیناوەڵە ئەوها بوو ئەوها بوو ئەوە کەلیمە بەسیتەکە وتی دەمم کردەوە نقطە چی لەسەر دابنێ یعنی ئەو نقطەیە وەختی خۆی سەردەمی بۆ سۆدی دووەلی چ بوو لە جیاتی چ بوو؟ ممتاز. لۆی غەیری عەڕەب کە ئەو نوقتەی لەسەر پیتەکە دیت بزانی ئەو فەتحەی برێ ئەرسەلە. لەبەرەوەی مەعنا بە چێن دەردەگۆڕێ بەو پیتەی بەو حەڕەکەی عەفوەن ئاخیری دەگۆڕێ. باش وتی وإذا ضممت يدي فضع نقطة بين يدي الحرف ئەگەر دەمم ئەها ضم کردەوە کۆم کردەوە پیت نقطەچ لە پێش پیتەکەی دابنێ بين يدي الحرف باشە ئەگەر ئەوها بی دەی ئەڕسە لو هەرچەندەوە غەڵەتە بە مەخسەدم ئەگەر گۆتی ئەگەر دەمیشم چ لێ کرد کەسر کرد ئەوها شکانمەوە چی لێکا و نقطە چی لە بنەوە دابنێ باشە دەکەواتە ئەو وەختی خۆی ئەوە فەتحە بۆ ضمە بۆ ئەوە کەسرە بووە باشە باش مەسەلەن ئێستا ئەگەر وشەشی بینینەوە ئەگە بە زمانی قەدیم باە باشە مەسەن تەمشاشی ئەو شەیکەن بە هەم بەس بێک زما ئەوە نەبی ڕێ نەبی تەمشاکەن ئەوە چییە؟ ئەو عەفوەن ئەوە نوقتەی نەبوو ئەوە چییە؟ ها؟ وا هەزەکەی چ بی؟ نا تحتە ئەوە حا عەفوەن حا ئەو ها دەنووسم ئێستا ئەو هەیە تح تە وایە پێشتر وا نەبوو هیچی نەبوو ئەوانە هیچی نەبوو بەس چی گوت بە جێری تحتە فەتحەی وە نییە ئەو هەبوو ئەو هەبوو باشە دەکەواتە ئەوە وەختی خۆی تحتە بوو ئەوە فەتحەیە ئەوە نون نییە لۆیە عەلایەتی حال بزانین کو سەری هەڵدا لەبەر چ سەری هەڵدا بەڵێ سەری هەڵدا لە سەردەمی بۆ سوێدی دووەلی و هەروەها لەبەر غەڵەتکردن لە قورئانێ غەڵەتی قەبیح لە قورئانێ غەڵەتی کە کوفری تێدایە کە ناکرێ بکرێ مثلا مثلا دەڵێین ولقد ابتلى إبراهيم ربه يعني إبراهيم ربه چ؟ با بیم بزانین عفوا مساحەکە بەڵێ ئێ ابتلى ولقد ابتلى إبراهيم نانوسم حركي رب آه إبراهيم ربه يعني إبراهيم ربه. ئاها کێ کێی ئیبتیلا کرد؟ کێ کێی تاقی کردەوە؟ والعیاذ ئیبراهیم والعیاذ بالله خوای تاقی کردو یان خوای ئیبراهیم تاقی کردەوە؟ مادەم کێ ئیشەکەی کردی دەبی چ بی بە جێرە قاعدەکە؟ کیشەکەی کردبی دەبی مەرفوع بی بە ضمە یعنی ئێستا ڕەبەکە ئیبراهیمەکەی تاقی کردەوە مادەم دەبی ڕەب بوو ئیبراهیم تاقی کرایتەوە مەفعول بیە بەرکارەکەی ونیە ڕەب ئیبراهیمە بالضبط ولقد ابتلى إبراهيم ربه. نابی برێن ئیبراهیم و ربه. دەکەواتە ئەوە ئیشی نەحوە ئەوە ئێستا دەیکەین ئیشی نەحوە و ئەوانەی کە هینامەوە وەختی خۆی غەڵەت لەوانە کرا بەهۆی ئەوانەوە عولەما زیاتر گوتیان کاکە دەبی دەست بە نەحوە بگیرێ ئەگەر نا قورئان ضایع دەبی. و طبعا ئەمن هەم جارێ وم گۆتێ بۆش دەڵم زمانی عەڕەبی لەوەی دەرچوە زمانی میللەتەک بی بوویتە زمانێکی موحد لە بینی هەڵگران یەک ئاین لە بینی مسلمانان بوویتە زمانێکی موحد باشە زمانی ئەوە زمانی عەڕەبی لەوەی دەرچوە زمانی میللەتەک بی هەر مسلمانێک هەر دەستۆ خۆی بە خاوەنی دەزانی. سیبەوەیهی یەکێکە لە عولەما هەرە قەدیمەکانی نەحو ئەو علمەی کەمە دەیخینین هەرە قەدیمەکان باشە ئەگە بڵین دووەم عالم سێم عالم بۆ لەو بابەیدا ئەسڵەن یەکەم عالم بۆ بۆ جۆری تەوزیعی کردێ لە کتێبەکەی خۆی بە ناوی الکتاب باشە فارسیش بوو و نمونەیەکەمان گەلە گەلەک زۆرە ئەسڵەن هەر عەڕەبی نەبووینە عولەمای لوغەش بووینە باشە دەکەواتە لەوەی دەرچووە. لەوەی دەرچووە کە برین زمانی میلەتە چێ طبعا ئەوە مقدمەکی زۆر بەسیط لەسەر ئەوەی نەحو چییە کەی سەری هەڵدا لەسەر سەر دەستی هەڵدا لۆ سەری هەڵدا تەواو ئۆندە ئەوە پوختەک زۆر پوختە ئەوەی لە بابەتەکە لەوەی درێژتر ئەگەم بێم بێمە سەر تاریخ و بێمە سەر ئەهمیەت و بێمە سەر و بابەتانە ئینشاءالله ڤیدیۆیەکی کەشمان دەبی لەسەر ئەهمیەتی مەوزوعەکەی بە جودا. ان شاء الله تعالی خوا بکاتە قسمەت لە دەورەی جودایە. ئەوە لەلایەک، لەلایەکی دیکە بابینە سەر کتابەکە خۆی. طبعا کتابەکە پێی دەڵێن چ؟ بەڵێ المقدمة ئەوەی کە میلەتی مە بە ئەوەی دەیخینتەوە بە چ دەڵم بە سەقەتی دەیخینتەوە چییە؟ ئوجرومیە وەنیە؟ ئوجرومیە ڕائەکە هەر ڕاستەن قوتی دەدا. ئێ بەڵام خۆی ئەسەحەکە چییە؟ چۆن؟ ئاجڕومیە ئاجڕوم تەواو دەکەواتە ئاگدار بە ینی ڕائەکە چی لەسرە؟ ڕائەکە شەدەی لەسرە ئەوە ینی وازحبی لەلاتەن طبعا ئەو کابرایە ناوی ئەبوو عەبدوڵڵا ئەبو عەبدوڵڵا، باوکی عەبدوڵڵای محەممەدی کوڕی محەممەدی کوڕی داودی الصنهاجی، الآجرومی الصنهاجی. ئەو زانایە پایەبەرزە کە لە ساڵی 723 هیجری لە دایک بۆ عمریشی 51 ساڵ عەفوەن وەفاتی کردیە 723 وەفاتی کردیە 672 لە دایک بووە 672 لە دایک بووە 723 وەفاتی کردیە عمری 51 ساڵ بووە کە وەفاتی کردیە. زانایەک بووە خەڵکی چێن دەربووە؟ خەڵکی مەغریب بووە، وڵاتی مەغریبی لە ئێستا کە بەرامبەر وڵاتی ئیسپانی ئەوانەیە لە باکووری ڕۆژئاوای ئەوەی قاڕی ئەفریقیا، وڵاتی مەغریب. باشە سنهاج، سنهاج ئەوێن دەرن، خەڵکی ئەوێن دەربووە ئەو کابرا و کابراکی زۆر بە علم بووە لە علومی عربی و حتا لە غەیری علومی عربی لە طبیش دەستەکی هەبووە. طبعا ئەو کتێبە ماشاء الله تەوفیقەکی عەجیبی وەرگرتیە. ئاجڕوم عەفوەن ئەوجا پێشەوەی لەوانەیە ناوەکەی ئاجڕوم، ئەها ئاجڕوم نەوعەکی ناوەکە هەندێک غەریبە نیە؟ ئاجڕوم لە باپیرەوە لە بۆی مایەوە، لە داودی باپیرەوە لە بۆی مایەوە، یعنی عەبدەکی فەقیری سۆفی بەو نەوعە. باشە ئەمە کو ئەمەش بە هەمان شێوە دەڵێن سۆفی وەنیە؟ کەسەکی خواپەرستی ئەوها بەو جۆرە. ئەوە کەلیمەی ئاجڕوم بەو معنایی دێ لە باپیریەوە لە بۆی مایتەوە. طبعا وەکو دەگێڕنەوە، ئەوە گێڕانەوە کە ڕاستیەکەی دەلیلی سەحەت بوونیم 100% لەکن نییە، بەڵام لۆش دەگێڕمەوە وا هەست دەکەم کە ڕاست بی. ئەوە حەدیسەک نییە بچم لە سەنەدەکەی بکۆڵمەوە برێمە ها زانایان برێنەوە سەحە یان سەح نییە. بەڵام ئەو ڕیواتێک کە لەو بابەتەی دەگێڕتەوە دەڵێ کاتێکە ئەو زانا پایەبەر زەمان کاتێکە ئەو مەتنەی دانایە، ئەو مەتنەی دانایە کردیتە ناو ئاو، ئەگە گۆتی تەڕ بی، ئەگە لە بۆ غەیری خوام نووسیبی تەڕ نەبی، ئەگە لە بۆ غەیری خوام نەنووسیبی تەڕ نابی، چی لێ نایە. ئەوە کاتیکە داینا تەواو بوو وای لێ کرد. بەرامبەرش وەکو دەڵێن بەرامبەر کەعبەش نووسیتی، ئیتر دەڵێت تەڕ نەبوو هیچی لێ نەهاتیە. پێشتر بێ حبر بوو هەر بتکردباتە ناو ئەو یەکسەر وەرەقەکە دەکرا هیچی لێ نهاتبا، بەس حبرەکە هەمووی دەڕۆیشت و تەواو. جا هیچی لێ نهاتیە. لۆش گومان دەبم کە ڕاستە، لەبەرەوەی ماشاءاللە لەو سەردەمەوە هەتا ئێستا گرنگیەکی زۆر زۆر تایبەتی پێدا. خۆ چەندین کتێبی دیکە هەیە لە مقدمات ها، با پێتان بڵێم لە پێشەکی لە زم علمی نحو و صرف و بابەتانە، بەس لۆ دائما الآجرومیە دەخوێندرێ. یعنی ماشاءاللە خوا تەوفیقەکی دایتێ، تەوفیقە ئەو تەوفیقەکی ئیلاهیە، خوا تەوفیقەکی دایتێ کە ئەو مەتنە بمینێتەوە لە هەموو سەردەمەک دەخوێندرێت. طبعا لەگە مەتنی ئاجرومیەیدا نەسیحەتمان وایە کە لە دوای وی یان لەگەڵ ئەو عەواملی جورجانی بخوێندرێ لەبەروی تەواوکەرن. یعنی ئەگەرە تو وەکو سەرەتایەک دەتەوێت لە نەحوی دەست پێ بکەی چ چ دەخینی ئاجڕومیە و عەوامل جورجانی، ئەو دوانەت خوێند ئەوجا بڕۆ سەر ئەوە با بڵێین قەتر الندە بل الصدە. قەتر الندە، قەتر الندە کتابەکی نەحوە لەو بەقوتر. ئەگەر قەتر النداشت خوێن بڕۆ ئەلفیە، ئەلفیە بن مالک. باشە ئەگەر ئەلفیە بن مالک خوێند بالضبط ئەوە یعنی تقریبا کافیە، یعنی لە نەحوی توانایکی زۆر زۆر دەست چاکت دەبی. بە شذور الذهبیشمان هەیە و إلى آخره. لەبەرکردن ئەوەت لەبەر بی زۆر چاکە. ئەوە ئەوەت لەبەر بی. ئەوەت لەبەر بی یعنی تەمەکونشی زۆر چاک دەکەی لە نەحو لە بناغەچی نەحو. لێ نەسیحەت دەکەم ئەوانەی کە لەبەرەوەی من لە سەردەمە چین ئەمە دەزانین، ئەمن بەخۆم کە مامۆستای عەڕەبیمە لەگەڵ کۆمەڵێک خەڵک تەخەڕوجمان کردیە، زۆربەی ئەو تەڵەبانە ئەگەر بێت و لە نەحوی بەس ئاجڕومی بزانن، ئەوانەی کە تەخەڕوجی شەریعەن یان مامۆستای عەڕەبین زۆر زۆر کافیە، زۆر زۆر باشیشە، بەس ئەوەی لە بۆ من ئەوە بکەن زەبت کەن. باشە طبعا ئاجڕومیە مەتنی ئاجڕومیە بە چ دەست پێ دەکا؟ بەڵێ بەڵێ ئەخەوە ئەلفی لەسرە ئەوە ئەلفی لە جولایە نووسرا ئاجوڕام ئاجوڕام. بەس ئەمە لە کاتی کە یا و تاکەی پێوە دەکەین دەڵێن ئاجڕومیە نارین ئاجوڕامیە. ئەوە و ئاجڕومیەکە مەشهورترە لە ئاجوڕام. ئەوە وەکو ئەو ناوەشەی بەڵام مەشهورەکەی ئاجڕوم. بەڵێ بەڵێ ئەوەش خراپ نیە، بەڵام ئاجڕومیە ئەویان مەشهورترە لە ئاجوڕام. بەڵێ زۆر چاکە. على أية حال طبعا بابەتی مەتن مقدمەی مەتنی ئاجوڕومیەی بە چەند بابەتێکی زۆر زەڕور دەست پێ دەکا. بابەتی یەکەممان دەبی ئەوەی مەتنەکەتان لەکم بی، ئەوەی کە لەگەرمان دەخینی، لەبەرەوەی ئەمە لە دوای تەواوبوونی ئەو دەورەیدا ئیجازەتان دەدەین ئینشاءاللە. بەس لە دوای اختبارێ اختبارتان پێ دەکەین و طبعا کە دەورەکەشمان تەواو کردیە مەتنەکەمان بەسەر خوێندیتنەوە لۆیە ئیجازەتان دەدەین ئینشاءاللە. و لە دوو لاوەش الحمدلله ئیجازە هەیە. باشە حەزمان کرد هەر کامەیان حەستان کرد ئەوتان دەدەینێ یان هەردووکتان دەدەینێ کاکە، هەردوو لە ئیجازەی هەردوو لاتان دەدەینێ. بەس گرنگەوێ بەڕاستی ئەمانەتە علمیەکەی بپارێزن و هەمووتان جێ لێ بووبی لەگەر بووبن باشە و لە ئیمتیحانەکەش دەربچن. ئەوەی بکەن لەبەرکردنەکەتان لێ مەطلوب ناکەین. باشە ئەو دڵی هەندێکیان هێکسە خدریان خۆش بوو الحمدلله. نا لێت پێتان لەبەر ناکەین وەکو لەبەرکردن ئیلا ئەوانەی کە خەریجی عەڕەبین، ئەوە شتەکی دی، ئەوان ئەوە حکومەتیان. بەڵێ بەڵێ زۆر چاکە، ئەوان پێویست ناکەن، ئەوە تەنها سێ چارەکن لێرە، ئەوان ئینشاءاللە لەبەریانە. زۆر چاکە. دەینە سەر یەکەم بابەتمان، تەواو ئەوە مقدمات. ئێستا دەینە سەر مەتنەکەی. بەڵێ هەر لە ئەوەیە ئەو با بڵێین تەنها تەوزیعات کرا. باشە ئەنگۆ دەیخوێنەوە ما ئێستا لە مەتنەکەی مەلا موسا مامۆستا موسا لە بۆمان دەخینتەوە بە دەنگەکی چاک. باشە لە مەتنەکەی منیش دێم شەرح دەکەم، لەسەر ئێرە شەرح دەکەم. باشە لەبەرەوەی بەڕاستی پێویستی بە نووسین هەیە ئاگادار. بەڵێ فەرموو. بسم الله الرحمن الرحيم. الكلام هو اللفظ المركب المفيد بالوضع وأقسامه ثلاثة اسم وفعل وحرف جاء لمعنى. حسبك. طبعا دەڵێت یەکەم شت کە دەست پێ دەکا شێخ دەڵێت الكلام. حتى لالفي بن مالشی باماشەوە با كلام دەست پێ دەکە كلامنا لفظ مفيد كاستقم. باشە واسم وفعل ثم حرف الكلم عينا وشی ئێرە لەبەرەوەی سەرەتای ئەتو دەست پێ بکەی، سەرەتا دەست پێکردن لە بۆ لوغەکەی تو جارێ بزانە وشەکان چنە. طبعا ئەگەر بتەوێ لەوەی ئیبتیداتت دەست پێ بکەی، لەوەی سەرەتایی تر ئەو ملاحەزەتان دەدەمێ. حەستان لێت خەڵکی فێر عەڕەبی بکەن دنیا؟ یان حەستان لێ بە خۆتان عەڕەبی چی مەزبوط بزانن لە ڕووی چی و چێ خینەوە و ئیملا. پێش ئەوەی کە ئەمە دەیخینین بابەتە چکە هەیە پێش ئەوە، ئەویش پێی دەڵێن المستوى الصوتی، ئەوەی بخینەوە بیشیرێنەوە. چ المستوى الصوتی لەگەرم بن تەسویر دەکایەوە نییە؟ بەڵێ زۆر چاکە. المستوى الصوتی یعنی مستەوای دەنگی. مستەوای سەوتی چییە؟ مستەوای سەوتی ئەوەیە تەمشا لەگەرم با شتان دەخێم نایم بە تەفاسی باسی ناکەم لە بری ڕاستەکەی یعنی ناکرێم بێمە شتێک پێش ئەو مەتنێ ئەو جا دوای بێمەوە سەر مەتنەکەی، بەڵام ملاحەزەکی زۆر زەڕوڕە مستەوای سەوتی لە بری ئەو مستەوای لە دوای مستەوای سەوتی دێ. ئەوەلەن حروف. لە مەکتەبش یەکەم دەرس دەرسی ئینگلیزی چییە؟ ABC. یەکەم دەرسی کوردی چییە؟ ئەلف با. یەکەم دەرسی عەڕەبی چیە؟ هەم ئەلف با. دەکەواتە ئەتو لە بۆی زمانێک فێربی ئەوەلەن وەرە ئەلف و بێی ئەو زمانەی فێربە. تەواوە؟ دەکەواتە ئەگەر دێن منداڵەکە یەکەکە عەڕەبی باش نازانێ خوێندنەوەی ئیملای یەکەم جار دەبی لە مستەوای سەوتیەوە دەست پێ بکە. مستەوای سەوتی چ بکەم مامۆستا؟ ئەوە نسحەتێ دەتان دەمێ ئاگادار بە. لە بۆ مامۆستایەکانی عەڕەبی لە بۆ وانەی عەڕەبیان باش نیە دەیانەوێت دەست پێ بکەن بە وردی لەوە دەست پێ بکەن دەیانەوێت خەڵک پێ بکەن لەوە دەست پێ بکەن. مستەوای سەوتی یەکەم شت حروفەکانی پێ لەبەرکە زەبتی زەبتی بکە لە هەر سێ ڕۆ ناوی پیتەکە شکلی پیتەکە دەنگی پیتەکە چەند سوتە ناوی پیت شکلی پیت سوڕەکەی سەوتی پیت مەثەلەن کە دەڵێم بە مەثەلەن ئەو ضاد ئەوە ضادە ناوەکەی ئەوە شەکلەکەی تی سەوتەکەی ئەو دەبی لێکی کاتەوە ئەو جا بە تایبەتی ئەمە لە بەرەوەی کوردین بڕۆن زۆر ئیهتیمام بەوەی بدەن ئەو پیتانەی کە لە عەڕەبیدا هەیە لە چدا نیە؟ لە کوردیدا نیە. ث، ذال، صاد، ضاد، طاء، ظاء ئەو شەشەمان هەیە لە عەڕەبیدا هەیە لە کوردیدا نیە. زیاتر گرنگی بەوەی بدەن بەو تەڵەبەی پۆلی چوارە پێنجە شەشە کوێ ئەم وەڵڵا پۆلی 10 و 11 و 12 ئەوەی پێ دەرم لۆ لۆ ئیملای تەواو نیە پێی دەرم بنووسە ضل و ظل ضل و ظل دەرێ مامۆستا چ فەرقیان هەیە؟ وەڵڵا هیچ خۆشیت. معنای زۆر زۆر فەرقیان هەیە لە ڕووی لەب زۆر پیت دوو پیتی جیاوازن دوو معنای جیاوازی هەیە دەکەواتە دەکەواتە فێری بکە فێری بکە کول تەفریقی بکە لە ڕووی هەم خینەوە هەم ئیملاکردن دەکەواتە مستاوی سەوتی لە چ دەست پێ دەکەی لە پیتەکانەوە دەست پێ دەکەی فێریەکەی پیتەکان دواتر حرەکات دووەم شت چی فێر دەکەی؟ حەڕەکات. لۆی فەتحە و کەسرە و ضەممە بە واو و ئەلیف و یاء تێکەر نەکا. مەسەلەن من دەڵێم تەڵەبە چێرم دەرم بنووسە مستەقبەل دەنووسی موستەقبەل میم موستەقبەل کاکە مستەقبەل خۆ نەمگوتە موستەقبەل. تەواو حەرەکاتت فێر کرد خاڵی دووەم دەچێ سەر چ؟ دەچێ سەر تەنوین. تەنوینی تێکەر نەکا لەگەل نونی. برێم محەممەدون هەمجا دەێن محەممەدون دەنووسی محەممەدون. کورە کاکە محەممەدون نا ئا دەرێ مامۆستا عەفوەن محەممەدون. ئەوە بە حساب چاکی کردیا. ئەوجا ئەوە برای بەڕێزم مصیبەتە تەنوین و نونی لێک ناکاتەوە. هێت مامۆستا ئاخر یەخی نونەکە تەبعەن تەنوین ئاخیرەکە نونە بەتەمای چی بەڵام کولێکی بکەمەوە پێی برێ پێی برێ کە کولێک دەکرێت من ئێستا تەریقەمان هەیە کە کولێک دەکرێتەوە بەس ئەم وەکی گوتم ئەوە بەس بە سەریعی لە سەری دەڕۆم لۆ مستەوای سەوتی مهمە لە دوای حروف حرکات تەنوین چی و چی فێرکەم سکون و شەدە لۆی کاتی کەم وشەکم لە بۆ خیندەوە سکون تێدا بوو کو برێم کەم دێنم مەسەلەن کە تازە گوتم مس فێربی ئەوە میمە ئەوە ضەمەی لەسەرە سینەکەش سکونە مس باشە لە دوای سکونی چی فێرکەم شەدە جارێ ئەوانە هەموو پەیوەندی بە مستەوای سەوتیەوە هەیە کو بخینتەوە و کو بنووسی لۆ ئێستاگە ئیملاتان بکەم ئیملای چەندتان 100% تەواو دەردەچی یعنی 100%م دەگمەنی تێدا دەردەچی کە ئیملایەکەی زۆر مەزبوط دەگمەن یانی نارێم یان لەوانەیە دووسەیەکتان دەربچن کە لایەکەی مەزبوط دە لە دەیبینی وەیلا ینی غەڵەتی هەر تێدا دەبی ئەگەر باشەکەش بی غەڵەتە چیە تێدا دەکەم تەواو ئەوە سکون و شەددا دواتر فێری بکە و فەتحە و تائی لێ بکاتەوە دەڵێم شەجەڕە لەگە فەتەحە دە هەمجا دەمگۆ فەتەحە حە ئاماسە حە ئەهشێ بۆ دەنووسم نا بابە فەتەحە ئە خۆ نەمگوتێ ئە ئەها گوێ ئە ئەوە تاء کە ڕادۆسی شەجەڕە ها هەمسە چێگەرە بەس کە دەم فەتەحە ئە ئە خۆ نەمگوتێ ئە فێری بکە تا و فەتحی کولێکە فێری بکە ئەلفولامی شەمسی و قەمەڕی لۆ دەڵێم السلطە ئەوهام لە بۆ دەنووسی تەمشا ئەو طبعا ئەگەر مەزبوط بنووسیەوەکانی کەشا السلطە ئەو لۆ هات نووسی ئیمام سا گوتت ئە ئەس ئەس سوڵتە ئێ قسەکە تەواوە هەمزەگ لە دواوی شەدە هەبوو لامەکەیە بزرە ئاگەدارە بە پێی دەرێن لامی شەمسی ئەس سوڵتە ئەها فێرت کرد تەواو لەمە دوا جێی لە هەمزەگ بوو شەدەکی لە دوو بوو یەکسەر چییە ئەوە ئەلف و لامی شەمسیە لامەکە نانووسرێ بەس خۆ ئاسانە پێی برێ القلم ئێ ئەل ئەلف و لامەکەی دەنووسی ئەو قەمەڕی ئاسانە بەس شەمسیەکەی کو لێک هاتەوە وەنیە ئەوە ئەلف لام و شەمسی و قەمەڕی هەمزەی وەسڵ و قەتع. چۆنیەتی نووسینی هەمزەکان ئەوانە مهمە، ئەوانەم پەیوەندی بە ئیملایەوە هەیە. هەندە قەواعیدی عامی بدێ، ئەمن ئێستا لێرەدا نیم بەڕاستی پێت بڵێم ئەو شتانە. ئەوانە هەریەکە و دروستی خاصی خۆی هەیە. بەس ئێستا بە چم پێ گوتن؟ طبیعی کە نەفەرێک فێری عەڕەبی بی لە چ دەستی پێ دەکەی؟ تەواو مستەوای سەوتی. ئەنگۆ دەرسی دەڵێنەوە هەر شتێک دەکەن لە مستەوای سەوتیەوە دەست پێ دەکەن. لۆی ئەگەر نا هەلۆ خۆت ئیملات دەتەوێ مەزبوط بی خینەوت مەزبوط بی مستەوای سەوتی ئەو خاڵانەی تازە پێم گوتی ئەوەندەی زەبت کە ئیملا وعدت پێ دەدەم ئیملا و خینەوت مەزبوط دەبی. تەواو ئەو مستەوای سەوتی مامۆستا تەواو کرد. باشە لە دوای مستەوای سەوتی مامۆستا چمان هەیە؟ دێینە سەر مستەوای کەلیمی. ئەو مستەوایە ئێستا هاتین زمانی عەڕەبی لە قوڕی بنیەوە دەستمان پێ کرد. ئەوەیە دەرێ ها بچمە خوارێ قوڕی بنی دەربینم وەنیە؟ ئەو ئەوە ئەوە قوڕی بنی زمانی عەڕەبی دەربینی لە مستەوای سەوتیەوە دەست پێ بکە. لە دواوی دێینە مستەوای کەلیمی، مستەوای سەڕفی. مستوای چ؟ ئافرین. ئەها المستوى الصرفي یان الكلمي مستوای دووەم. سوال زۆر وازحە برام، ئەمە گوتمان هەموو زمانێک لە چ دەست پێ دەکا؟ فێربوونی لە حرفەوە. حرفەکان لێک دەچ دروست دەبی؟ حرفەکان پیتی لێک دەی کەلیمە دروست دەبی. ئەمەش لێ دێ هات لەسەر مستەوای سەرفی، مستەوای کەلیمی. لێ جارێ بزانین کەلیمە چییە، چەند جۆری لێ دروست دەبی وەنیە؟ دەبی ئەو شتانە بزانین. کەلام چییە، کەلامی عەڕەبی چییە؟ دەڵێ الكلام هو لفظ المركب المفيد بالوضع أو لفظ مفيد مركب. باشە لفظ مركب مفيد بالوضع يعني چ؟ كلامك أولا لفظة، الكلام لفظ. لفظ يعني چ؟ يعني صوت. رحمة خواتان لێبی دەبی ئەمن ئەو کە قسەی دەکەم سەوت بی، یعنی دەکەواتە ئایا ئەوە دەکەوتە سەر ئەو بابەتەی ئایا ئیشارەت، لغاتی ئیشارەت ونیە کەلامە. ئەو پرسیارێک یەک ئەوەی کە نابیستەکان کە قسەی پێ دەکەن ئیشارەت ونیە ئەوها دەکەنەوە ئەوە کەلامە. یەک دوو لغاتی ئیشارەی با بڵێین مەسەن هی مرور و بابەتانە کار بە خۆی یەک ئیشارەتت دەداتێ خۆی قسەکە، ینی ئاگدار بە مەسەن فلانشت لێرەیە ئەوە کەلامە. بەڵێ لە تعریفی نوعات هیچی کەلام نییە لەبەرەوەی لەفظ نییە. ئافەریم ئەوە لەفظ نییە ئیشارەیە. هەر یەک لەو دوانە ئی مروریش و هی نابیستەکانیش دەبنە چ؟ ئیشارە نابتە کەلام. لەبەروی کەلام دەبی هو لفظ، لفظ بی بالضبط صوتێ بی مركب بی. مركب تەمشاکە مركب ئەوە مركب ئەوەی نییە نووسینێ. مركب یعنی چ؟ دەڵێ ئەو شتە ئا ڕەحمەت خوا لێ مركب یعنی لێکدراو. یعنی سەو قەلەمە مركبە یان نا؟ لێکدراوە. لۆ لە چەند بەشەکی جودا؟ سەرەکی باغا، ئەو سەرەی باغا نییە ئەوە وەکو ئیسفەنجەکە تەقریبەن لە ناوەوە حیبری تێدایە. ئەها ئەو باغەی تێپێوەیە مەسەلەن لەوانەیە لە جگە و شتی وای پێوە بی دەکەواتە مرەکەبە. چەند بەشێک یەکی گرتی هەتا یەک قەلەمی پێ هینایە دەکەواتە هذا القلم مركب. لێک پارچە شتێکی ئاسایی دروست نەبوو. ئێستا مەسەلەن ئەو کلێنسە لەوانەیە ئەگە برێمەوە سادەیە لەوانەیە هەرچەندە وی شتی کە پێکاتێ بەس ئەوە سادەیە بەس ئەوە مرەکەبە. مرەکەبیشی تێدایە وەنیە؟ مرەکەب ئەمە دەێ مرەکەب ئەوەی نا لەو خۆی میدادە. میداد، میداد یعنی مرەکەب. نافەرمێ لە سورەتی کۆتای سورەتی کاف چی؟ قل لو كان البحر مدادا لكلمات ربي. مداد يعني ئەمە پێ دەڵێن مرەکەب. باشە زانیمان هو الكلام هو اللفظ المركب. مركب يعني لێکدراو. نانووسم بە کوردیەکەی بەڵام المهم يعني لەبی لە وشەک زیاتر بی. لۆی ئەم کە قسە ئێستا من بتوان برم ئەوە دانا ئێ قسە بوو تێگەیشتی ئاچ دەوێ وەنیە ناکرێ ڕۆیشت چۆن چێ ڕۆیشت مەسەلەن وەنیە ماڵێ چ ماڵێ هاتیەوە ماڵێ چ بوو دەکەواتە دەبی مڕەکەبی ئەم نابی یەک وشەی برێمە تو تێم وەنیە دەبی دەکەواتە مڕەکەب بی. وهروەها المفید معنا بدا. جاری وا هەیە مڕەکەبە و معنا نادا وەنیە. مثلا برێم جاء في زيد، جاء في زيد چەند وشەیە؟ سێ. بەس کا چ معنای چیە؟ جاء في هیچ مڕەکەبە بەڵام هیچ معنای نییە. بەڵام دەکرێت یەک وشە بی بەڵام یەک وشە مامۆستا نەتگوت معنای نییە. با ئەوە لێرە پێتان برێم تەقدیری هەیە. یعنی ئێستا من کە پێت دەڵێم وەرە معنای هەیە نا؟ چەند وشەش بوو؟ یەک. یعنی تۆ وەرە. لە زمانی عەرەبیش بالضبط ئەو هەیە. وەچی ابن مالیکیش دەفەرمێ دەڵێ کلامنا لفظ مفید کاستقم. وشەی استقم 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 لە قورئان هاتیە نا؟ فاستقم كما أمرت. استقم استقم یعنی چ بە؟ ڕاستە ڕێکەت بگرە ڕاک ڕاک و ڕێز بە استقم. یان ئەوەتە کابرا خوار ڕاوەستایە خوار دانیشە دەرێ استقم ڕاست بە یان یعنی استقم مەبەستم ئەوەیە ڕێ ڕاست بگرە لەسەر ڕێوی بەردەوام بە. استقم یەک وشەیە بەس لەفظەکی مرەکەبی مفیدە یان نا؟ بەڵێ. مفید بە معنای ئەوەیە معنا بدا. بەڵێ ئا بە سوود بەڵام بە سوود بیرە بۆ چیان ئەوەی کە تێی بگەینە من تێی بگەم باشە دەکەواتە دەکرێت لە یەک وشە بی بەڵام ئەو وشەیە ئاگدار بە تەقدیری یعنی استقم أنت استقم أنت لۆیە على أي حال يعني لۆیە نەرێنەوە وەڵام مامۆستایە وشەیە و معناش دەدا تعال تعال بالضبط خۆ تعال وەنیە یەک وشەیە تعال وەرە تا یعنی تۆ وەرە دەبتەوە جملەک دەب فعل و فاعلەکەی دەبێت باشە المفيد بالوضع. بالضبط لە زمانی عەڕەبی بی یعنی لۆیە دەڵێن چ کە دەڵێن المفيد بالوضع هل اللغة الكردية والفارسية واللاتينية وغيرها من اللغات هل تعتبر كلاما في تعبير أو في مصطلح النحاة؟ لا لأنه غير عربي. ما دام غير عربية لا يعتبر كلاما. كلام بمعنای نحویەکەی وإلا كلامە قسەکردنە لە بۆمە كلامە بەس لە بۆ بەنسبەت عربی كلام نییە لەبەرەوەی غير مفهومە. باشە بە وەضعی نحاد نییە. قواعدی عربی لەسەر تطبیق نابی. باشە دەکەواتە دەبی چبی ئەو مواصفاتانی تێداوی کەلام ئەو جا پێی دەڵێن چییە؟ ئەوە کەلام. ئەمما کەلیممان هەیە کەلیم کەلیم ئەوەیە کە وەچی ئەو سەرخڕەی ئەوەیە کە تو مەسەلەن کۆمەرە گوشەی کۆکەوە هیچ پەیوەندی بە یەک وەدا ئەمە دەبی و معنایەکە نەداوە دەبتە کەلیم. ئەمما کەلام لفظ مفيد. تمام؟ الكلم بالكسرة الكلم أو الكلم الكلم أويك معنای نییە. بەڵێ یعنی غير مفيدة. مركب بي مركبة بس غير مفيدة. أو دەبتە كلم. تمام؟ نووسین مادەم لەفزە لەفزە دەخوێندرێتەوە لەفزە و دەخوێندرێتەوە ئەوانی لەسەر دابی طبعا دەبتە کەلام. مثلا بەڵێ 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 ئێستا مثلا من ئێستا ئەوە هو اللفظ المركب المفيد بالوضع. ئەوە لفظن ئەو وشانەیان نا دەخوێنرێنەوە معنایان مركب یان نا مركبة مفيدة یان نا مفيدة. بالوضع قواعد عربي لەسەر تطبيق دەبی وضعي عربي یان نا بەڵێ وضع. طبعا ئەو كلام ئەو كلام. آه. طبعا ئەوانەی کە گوتیشم ینی نحات قسەیان لێ کردیە بەس ئەمە پێویست ناکات بچینە ناو خلافاتی. پێویست ناکات پێت برم وەڵا محەممەدی کوڕی محەممەدی کوڕی داودی کوڕی ئاجڕومی سەنهاجی کوفی بووە. کوفی بووە یانی چێ؟ بەس ئەوە کتابێک کە لێی وەرگرتیە ئی زەجاج کە کتابی ئەوی مختصر کردیە ئەوە ئەو پەس بەلای بەسری داچوو. مامۆستا چی شموشە؟ یعنی ئەو کوفی چییە بەسری چییە ئەو چییە؟ نا ئەو بابەتانە کوفی و بەسرەکان وەکی مەزهەبی شافعی و حەنەفی و ئەوانەنە. یعنی هەندێک جیاوازیان هەیە لەوەیدا بەڵام ئیش پێ نییە بێم لە بۆ دەوەکەم. ئەوە لە بۆ متەخەسیسە. باشە یعنی کابرا کە تازە دێتە ناو دینی ئەتو پێویست ناکات بێ برێ شافعی وها دەڵێ ئەوەش وها دەڵێ هەموو سەرم لێ تێک چوو کامیان وەنیە بالضبط بەس ئەو کەسەی تەخەصص دەکا ئەو دێ دەرێ الفقه على مذاهب الأربع على مذاهب السبع ئەوشان دەخینی على أي حال وەکو ئەوە دوایە نەرن و مامۆستا لۆی نەگوت ئەوە پێم گوتن. وەنیە ئەو بێ خەتی تەواومان کرد لە جەمع بزانم مامۆستا خیندیتی بە چ لاپەڕێک بێک ئەوەی تەواومان کرد. وأقسامه ثلاثة. دەکەواتە ئەمە لە حروفی بووین حروف لێک دەدا دەبتە چ؟ کەلیمە. ئێستا کەلیمە مەعنا دەدا وایە؟ ئەوجا کەلیمە تنقسم إلى كم قسم؟ ثلاثة أقسام. ئەوە زۆر ضرورە کاکە دەچینە مەکتەبێ طەڵەبەیە طەڵەبەی طالبی علمە ئەوێ کاکە اسم و فعل و حرفی لێک دەکەی و بێزەحمەت کات جملەکەت ئاەتەکەت دەبێ پێم برێ واسمە و فعلە لێ چی دەکەیەوە؟ ناوەڵا. دەکەواتە سەرەتایەک لە بۆ تێگەیشتن لە مەعنا لێکردنەوەی ئیسم و فعلە، یعنی ئەمەوێ دوا ئەوانە لێکیان بکەمەوە کو بیان ناسمەوە. طبعا واجبتان دەدەمێ لە دوای ئەوەی بچن لە ئاەتیدا لێکەنەوە ئیسم و فعل و حرفم لەوە جیاکەنەوە. باشە ئەوە با بڵێین تەقسیم یەکەم ئەوەتە کە ئیسمە باز با بنووسم هەر لە بۆی ئیسم ئیسم واضحە یعنی وشەکە کە ئەممان دەزانین ئیسم یعنی چی مەلا جیهاد؟ ئیسم یعنی چ؟ یعنی یعنی ناو بالضبط. دووەمیان فعلە سێمیان حرفە بەس لەکن حرفی شەکم لە بۆ بنووسن بنووسن ئەدەوات وحرف جاء لمعنى إذا دين بنووسن لەکن حرفەکەی لە بۆم بنووسن ئەدەوات. أدوات ما معنى أدوات يا دكتور مروان؟ ئامراز ممتاز. يعني أتو كنت مختصر. هەر زمانێکی دەگری هەر زمانێک ئەمن ئەوەندە زمانێک کە معلوماتم لێ هەیە کە کوردیە عربیە ئینگلیزیە تورکیە من معلوماتم لەو سێ چوار زمانێک هەیە بیانگرە لەو سێ شتەی ڕەت نادا. یعنی سە بۆ منە کە دەڵێم مثلا ئازاد ڕۆژ بۆ بازار بە ئازادمان گرتێ لە کوردی لە عربیش بە زیدی وەنیە باشە ئازاد چییە؟ لەو سێی چییە؟ ئازاد چییە؟ ئیسم فعل ئیسمە ڕۆیشت بۆ تەمشا بۆ خوا نە ئیسمە نە فعلە کامیانە ئەدەواتە بازار بۆ یەکە بەڵێ بالضبط بازارەکەش ئیسمە. دەکەواتە هاتوو هەر من هەر قسە چکەش بکەم بە هەمان شێوە ئەم قسەکانم لەو سێیە یا ئەو ئەو شێ یان ئەوێ یان ئەوێ یان ئەوێ. دوێم جار پرسیارم دەینایەوە لە بۆ تەڵەبەی بە ئەو جملەیەت لە بۆ دەینمەوە بی جملەکە وشە بووە وشە بیکە ناو جەدوەل بیکە یان ناو ئیسمیان ئەوە یان کەلیمە داهاتوو لە یەک جێ دادنا کاکە کەلیمە هەیە لەو یەک لەو سێی نەبی بۆ لۆ لە جێ دانەنا لە هیچ جێ دانەنا هیچیان نییە دەکەواتە ئەو شتە نییە هەر کەلیمە لە بێت دەمت بێتە دەرێ یەک لەو سێ. تەواو آها کو باشە مامۆستا پرسیارەکە السؤال هنا الذي يطرح كيف أميز بين اس بين الاسم والفعل والحرف التمييز. إذا هنا نحتاج علامات علامات تدلنا على تمييز بين الفعل والاسم والحرف. طبعا نقف هنا لێرە ڕادۆستین دوادەین و سەر بە وردی دێین لەسەر ئەوەی ئا ئیسم چییە فعل چییە حەڕف چییە کولێکی جیاکەینەوە. ئەوە دەرسێکم لەسەر مقدمەک بوو لەسەر مەتنەکەمان ان شاء الله دەرسی دادە یەکتر دەبینینەوە. والسلام عليكم ورحمة الله وبركاته.